لاشێ me لاشێمە پۆر و کەزی دفن و چەند پڕ و کەسی دفنوچەند دو لێڤ دەوێک ji بۆ کەن دلێک دەوەک ji بۆ کەن سەرێک دوگوه دوژی چاو سەرێک دوگوهدی چاو ناوک و سینگ و هەناو ناوک و سینگ و ناو دو ڕێز درانên spî دلێز ناوێن سپی دو دەست و دەه jî tilî دو دەست و دەری تەیی hemû tilî binînek هەموو تەیی بنینک bi wan dişom ser û zik وان زوم سەر و زک du pî ji bo meş û bez دو پیز و مۆمەس و وەس dilek mezin ji bo hez دلێک مەزن ji بۆ هەست lam û ziman hinarok لام و زمان نایۆک du anîşk û du jî çok دو ئانیش و دژی چۆک enî bi jang û birû